تومان هەر بۆ شوەیە پێناسەکە لە بەرکە کە لێنە وزە یان کە لێنە گورزە یان کە لێنە وزەی دابراوی یا ئیجی ئینەرجی گاب و ئاگادار بە ئەڵێم بۆچی پێ ئەوترێکی بۆیە پێی ئەوترە کە لێنە وزە چووکە ئاستە وزەی ئەلکترۆنی تێدا نییە. ئاستە وزە ئەلکترۆنی تێدا نییە لە بەرەوە پێوتێت کە لێنە وزە دواتر. ئەڵین لە گورزە وزەی هەندێک مادە ژمارەی ئاستە وزەکان لە ژمارە ئەلکترۆنەکان زیاترن لەم بارەدا گورزەکە بە تەواوی پڕ نابێت لە ئەلکترۆن. تەواو پڕبوون یا پڕ نەبوونی ئاستە وزە بەرزەکە لە دیاریکردنی خاسیەتە کارەبایەکی مادەیەکی دیاریکراودا گرنگە. ئەوەش ئەوە دەگەینێت کە خاسیەتە کارەبایەکانی ئەو مادەی گورزە وزەکان تەواو پڕ نییە، جیاوازە لە خاسیەتە مادەکانی ئەو سەیر کە بابگەن. هەندێک جار ئەم ئەلکترۆنە ئەم خولگانی دەرەوە پڕن لە ئەلکترۆن و هەنێک جا نیوە پڕن و هەنێک جا پڕ نابن. بۆیە ئەوە دەوری هەیە لە توانای گەیاندنی کارەبایی ئەو مادەیە. ئەنجا گەیاندن و گواستنەوەی ئەلکترۆنەکان دیارە ئەم وێنەیەمان کە لانە بردووە ئیسپادی لی یەکەین بۆ ئەم باسە سێکڵال. ئەڵین ئێمە وتمان چۆن ئەلکترۆن چۆن خولگە بۆ بەرگی دەرەوە زیادەوێ بە هەمان شێوە بۆ نمونە بۆ ئەم خولگەیەش بە هەمان شێوە خولگەی ترمانە بێت. باشە خولگەی ترمان ئەبێ. ئایا گواستنەوەی ئەلکترۆن لە گورزەی هاوهێزیەوە ئاسانترە بۆ گورزەی گەیاندن یان لە گورزەکانی ناوە یان لە خولگەکانی ناوە؟ بێگومان لە گورزەی هاوهێزیەوە. بۆچی؟ چونکە هێزی کارەبایی بینی پرۆتۆنی ناوناوک و ئەلکترۆن لاوازە، بۆیە بە ئاسانی توانی لیکەیتەوە. بەڵام لەمەیانە زۆر بەهێزە بەگران لێکرێتەوە. کەواتە لێرە ئەم شەرحە زۆرە بەس باسی ئەوواکە کە گواستنەوەی ئەلکترۆنەکان لە گورزەی هاوهێزیەوە بۆ گورزەی گەیان ئاسانترە وەک لە خولگەکانی ناو، چونکە خولگەکانی ناو نزیکن لە ناوک و بە ئاسانی ناتوانی ئەلکترۆن بگوازیتەوە بۆ گورزەی گەیاندن. باشە، و دەکرێت ئەلکترۆن بە ئاستە وزەیەکی بەرزتر لە خۆی بگوازێتەوە بە یەکێک لەم ڕێگان، یان ئەوتە بواری کارەبای خەیتە سەر، یان وروژاندنێتی بەچی بە گەرمی یان پێدانی وزەی گەرمی بە ئاسانی ئەلکترۆن دەتوانی لە گورزەیەکی هاوهێزیەوە بەری بۆ گورزەی گەیاندن. باشە، ئەم پەڕەیە زۆربەی کات دوو نمرەیەکیە بۆ فێرخوازانی ئازیزمان لەبەرەوە ئاگاداری بن. جیاوازی چیە لە نێوان گەیەنەر و نیمچە گەیەنەر و نەگەیەنەردا لە ڕووی کەلێنە وزەی دابڕاو و ژمارەی ئەلکترۆنەوە؟ تەبان گەیەنەرەکان ئاگادار بە گورزەی گەیاندن و گورزەی هاوهێزیان تێکەڵن. واتە ئەتوانین بڵێین کەلێنە وزەیان نییە یان زۆر بچووکە. و هەر لە ڕەسمەکەەوە ئێمە باسەکەین، ها کەلێنە وزەیان نییە یان زۆر بچووکە، ئەمە یەک دوو گورزەی هاوهێزیان پڕە، بەڵام گورزەی گەیاندنیان بەتاڵە. ئەی نیمچە گەیەنەرەکان گورزەی هاوهێزیان پڕە. باشە، بۆ گورزەی گەیاندنیان بەتاڵە ئەمان، بەڵام ئاگادار بە ئەمیان گورزەی گەیاندن نیوە پڕە، گورزەی هاوهێزیش نیوە پڕە. واتە وەکو وایە بەشێک لە ئەلکترۆنەکانی گورزەی هاوهێزی چوبنە گورزەی گەیاندن، واتە ئامادەن بۆ گەیاندنی کارەبا، بەڵام لە نیمچە گەیەنەرەوان نییە. گورزەی گەیاندن بەتاڵە، گورزەی هاوهێزی پڕە. لە نەگەیەنەرا گورزەی گەیاندن بەتاڵە، گورزەی هاوهێزی پڕە، پڕە لە ئەلکترۆن. بەڵام ئاگادار بە لە بینی گورزەی گەیاندن و گورزەی هاوهێزیە کە لێنە وزەیەکی بچووک هەیە کە نوساو ئینێرجی گاپەکە یەک ئەلکترۆن ڤۆڵتە. ئەو یەک ئەلکترۆن ڤۆڵتە یانی چی؟ یانی وزەی یەک ئەلکترۆن ڤۆڵتە پێویستە بۆی ئەلکترۆنێک لە گورزەی هاوهێزیەوە بین بۆ گورزەی گەیاندن، کەواتە بڕێکی کەمە لە وزە. بەڵام لە نەگەیەنەرا ئەها کە لێنە وزە زۆر گەورەیە، نزیکی 5 بۆ 10 ئەلکترۆن ڤۆڵتانەوێ بۆی ئەلکترۆن لە گورزەی هاوهێزیەوە بەرین بۆ گورزەی گەیاندن. کەواتە بابگەن فەرقەکان لە دووشتایە. یەکەم کە لێنە وزەکانیان ئەم هەر نیەتی یانەتەوەی من زۆر بچووکە، ئەمیان کە لێنە وزەیەکی کەمی هەیە، مامناوەندی هەیە تەقریبەن، ئەمیان کە لێنە وزەیەکی زۆر گەورەی هەیە. ئەمە قسەی یەکەم. قسەی دووەم لەمەیانە گورزەی گەیاندن و گورزەی هاوهێزی نیوە پڕن لە ئەلکترۆن، ئەمیان گورزەی گەیاندن پڕە، گورزەی گەیاندن بەتاڵە، گورزەی هاوهێزی پڕە. ئەم نەگەیەنەرەکانیش گورزەی هاوهێزی پڕە لە ئەلکترۆن، بەڵام گورزەی گەیاندن هیچ ئەلکترۆنی تیا نییە. لێرە بە شێوەی پرسیارێکی پرسیارمان هێناوە، ئەڵێ کە نرخی کەلێنە وزە درێت مانای چییە؟ بۆ نمونە ئالێرە کەلێنە وزە دراوە یەک ئەلکترۆن ڤۆڵتە، لێرە دراوە 5، مانای چییە؟ ئەڵێ ئەمە مانای ئەوەیە
واتە ئەلکترۆن ئەو بڕی لەوزە پێویستە بۆی بیمژێت و بچێتە گورزەی گەیاندنەوە. بۆ نمونە نیمچە گەیەنەر یەک ئەلکترۆن ڤۆڵتی پێویستە، واتە بە یەک ئەلکترۆن ڤۆڵت لەوزە ئەلکترۆن لە گورزەی هاوێزیەوە چێ بۆ گورزەی گەیاندن. بەڵام لە نەگەیەنەرەکانە نزیکی 5 بۆ 10 ئەلکترۆن ڤۆڵتی پێویستە بۆی ئەلکترۆنێک لە گورزەی هاوێزیەوە بچێت بۆ گورزەی گەیاندن. پرسیار: بەبەرزبوونەوەی پلەی گەرمی گەیەنەرەکان توانای گەیاندنیان زیاد دەکات؟ ئەو پرسیارە ئەوەی کە تابان ئەمە ئەبێت تێبینی لەسەر بنووسین و ئاگاداری بە بۆ ئەڵێن بە بەرزکردنەوەی پلەی گەرمی باشە چی لە گەیەنەردا جارێ لە گەیەنەردا چی ڕوودا؟ ئەی لە نیمچە گەیەنەردا چی ڕوودا؟ بەبەرزکردنەوەی پلەی گەرمی لە گەیەنەرەکانە ئەڵێن بەرگری زیاد دەکات و توانای گەیاندنی کارەبایی کەم دەکات. باشە، بەڵام لە نیمچە گەیەنەرەکان ئەوە نییە. بەرگری کەم دەکات و توانای گەیاندنی کارەبایی چی دێت؟ زیاد دەکات. بۆچی؟ چونکە تۆ کاتێک لە نیمچە گەیەنەرە وزێ دێنێ ئەلەکترۆن لە بەرگە ئاستی هاوهێزیەوە گوازێتەوە بۆ بەرگە ئاستی گەیاندن و کارەبا گەیەنێ. بەڵام لە گەیەنەرەکانە بابیان ئەمە گەردیلەکانێتی کاتێک کە گەرمە بێ پلەی گەرمی زیاکە باشە وادانێ وەکو ئاگر ئاگری بخێنشێت، ئەم گەردیلانە جوڵەوزەیان زیاکە، ئەلەرنەوە. بۆیە ئەلەکترۆن بەناڕەحەت بە ناویات تێپەڕە بێت. ئەلەکترۆن بەناڕەحەت بە ناویات تێپەڕە بێت، ئەلەکترۆنی سەربەستەکان بە ئاسانی ناڕۆن. بۆیە ئەڵێین بەرگری زیاد دەکات، بەرگری زیاد و توانای گەیاندن کەم. بەڵام لێرە بەرگری کەمەکە. بۆ بەرگری کەمەکە ئەڵێ لەبەرەوە ئەلەکترۆن لە گورزەی هاوهێزیەوە ئەگوازێتەوە بۆ گورزەی کوێ؟ ئەگوازێتەوە بۆ گورزەی گەیاندن. باشە، پرسیار: لە گەیەنەر و نەگەیەنەر و نیمچە گەیەنەرەکان کامیان باشتر کارەبا گەیەنن و بۆچی؟ تەمان گەیەنەرەکان توانای گەیاندنی کارەبایان باشترینە و زۆرترین بەکارهێنانیشیان هەیە، چونکە کەلێنەوزەکەیان یان کەمە یان ئەتوانین بڵێین هەر نیەتی. پێداچوونەوەی بەندی نۆیەک ئەڵێ تۆ دەتزانی بەرگری گەیەنەرەکان بە زیادبوونی پلەی گەرمی زیاد دەکا، بەڵام بەرگری نیمچە گەیەنەرەکان بە زیادبوونی پلەی گەرمی کەمەکە. چۆن دەتوانی ئەم خاسیەتە نیمچە گەیەنەرەکانە ڕوون بکەیتەوە؟ تابان ئەوەمان ڕوون کردەوە، وتمان لە نیمچە گەیەنەرەکانە هۆکارەکەی ئەوەیە کە گەرمیە دەینێ ئەلەکترۆن لە بەرگە ئاستی هاوێزیەوە چێ بۆ بەرگە ئاستی گەیاندن. کارەبا باشترە گەیەنێ، بەڵام لە گەیەنەرەکانە ئەگەر گەرمی زیاکەی بەرگری زیاکا بۆ، چونکە ئەلەکترۆنەکە گەردیلەکان ئەوە ئەجوڵێنەوە، ئەلەکترۆن بەناڕەحەت بەناویانە تێپەڕە بێت. باشە، دوو، کام لە ئەلەکترۆنەکانی لەم ئەلەکترۆنەی خوار ئەلەکترۆنی هاوهێزین؟ تابان نووساوە ئەلەکترۆنی هەرە نزیکەکەی گەردیلەی یۆرانیۆم لە ناوکەوە نابێ. یەمە وتمان ئەلەکترۆنی هاوهێزی دوورترین خولگەیە لە ناوکەوە. ئەلەکترۆنی ئاستەوزە هەرە دوورەکەی گەردیلەی کالسیۆم، بێگومان وەڵامی دروستە جیم. ئەڵێ ئەلەکترۆنی ئاستەوزە هەرە دوورەکەی دووەم پێش کۆتایی، ئێمەیان پێش کۆتایی، ئەمە وتمانە کۆتایی ئینجا پێوترێ ئەلەکترۆنی هاوهێزی کەواتە وەڵامی دروست بریتێ لە با سێ. کام گورزە لە ئاستەکانی وزەی ئەلەکترۆنی تێدایە کە دەتوانێت بە سەربەستی نیمچە گەیەنەرەکە بجووڵێ؟ بەڵام کام گورزە لە ئاستەوزەکان ئەلەکترۆنی تێدایە و ناتوانێت بجووڵێ؟ تابان لە گورزەی هاوهێزی لە نیمچە گەیەنەرە، لە
نیمچه گینر لنیمچه گینر ها الکترونی تمام بستی است من هی و امن کلی نوزه امشیان بریتی لگرزی هاو هیزی مشان بريتي اللي قرزي جاندن أهلي را إلكترونا كان سربستن واتا إلكترونا كان تواناي كهرباء جانيان هي بلام ليرا يا إلكترونا كان چين إلكترونا كان ليرا وستاون وسابتن بلام إلكترونا كان ليرا بأساني توانن بجولين بوي اللي قرزي جاندنا والام يكام موتوانا قرزي جاندن أو تويتي کاتێک کە توانن بجوڵێن هەڵە کام گورزە لە ئاستە وزەکانی ئەلکترۆنی تێدایە کە دەتوانێت بەسەربەستی نیمچە گێنەرا بجوڵێت دەی بەسەربەستی بجوڵێ گورزەی گەیاندنە بەڵام گورزەی هاوسی ڕاستە ئەلکترۆنی تێدایە بەڵام ناجوڵێ و سابتە باشە ئەتێبینی یەکمان هەیە یان ئایا دەزانین هەرچەندە گورزەکانی وزە لە هەموو تەنەڕەقەکاندا بەڵام دەستەواژەی گورزەکانی وزە تەنها لە مادەڕەخەکانە بەکارێنێت تەمەن لە هەموو مادەکانە هەمانە بەڵام لە مادە بلوریەکانە دەستەواژەی گورزە وزە بەکارێنێت مادە بلوریەکان ئەوانن وەکو چۆن کاشی ڕیز بووە گەدیلەکان بە تەرتیب ڕیز بوون واتە دووبارەبوونەوەیان تایە بەبێ تێکچوون باشرا بگەن گەشوینەتە بەندی نۆ دوو دیارە ئینشاڵا ئەمەش لەوانەیەکی ترا باسەکەین بۆ هیوایان سوودتان لێوەرگرت بێت و سەرکەوتوو بن ئینشاءەڵا و خواتان لەگەڵ